ئای زۆر لە مێژە عاشقی ڕوخساری شیرینی تۆم بۆ خۆتم نیشان نادەی تا مەزرۆی بینینی تۆم بە هیوای گفت و لفت و قاقاو پێکەنینی تۆم پێم بڵێ لەسەر کاندینەی ئەم نیش لەسەر دینی تۆم ولا هەموو خزمەتکاری بەعڵە یاسەمینی تۆم بۆ تێناگەی لە دەردم غەمبار و غەمژینی تۆم ڕوتم لێ وەرمەژێڕە عاشق و ئەوینی تۆم ڕوتم لێ وەرمەژێڕە دەزانی مدمینی تۆم ئای هەزار ماشەڵا جوانی جوانیت بێ مەزەندەیە وڵکە ڕووی تۆ ببینێ سەر شۆڕ و شەرمەندەیە دوو زولفت لەسەر شانت وەک مەعری دڕندەیە ڕوخسارت هێ شیرینە لێوت پڕ لە خەندەیە عیشقی تۆ نەخۆشیە دەردێکی کوشندەیە شێوەک من تۆی خۆش دەوێ لە تاوت پەرگەندەیە ڕۆژێک پێ هەر پێک دەگەن خوا گەورە و بەخشندەیە لە ڕابرد و سیم نەدیت هیوان بە ئایندەیە عیوبی تاقانە دەیڵێم بەو مەزەندەیە پشتیوان دۆستی منە خۆشەویستی بەندەیە ئارامی مامزاوەی بەرزەوەک مامەندەیە پێ من بەگرژی لێدا شازی نەوازندەیە بۆ ئەحساس چاوشینی هەر دەڵی فەرماندەیە ژێی لە بەندی بەندەیە ئای چێ هەیە وەکو ئەو قسەی ڕووخۆش و نەرمونیان بێ هەرچی سەروەتی هەما بیدای دوو چاوی جوان بێ دڵم بەرگەی ناگرێ هەتا کەی چاوەڕوان بێ حەز دەکەم هەموو شەوێ لەگەڵما دەستم لام بێ دەترسێم بۆ من نەبی ماڵەکەم لێ وێران بێ ناوێرم پێ بڵێم ماسێ نەوەک لە دڵی گران بێ خۆکە لەگەڵما بدوێ دڵشاد و کامەران بێ پێ دەڵێم خۆشم دەوێ ڕۆحی منت بە قوربان بێ هەتا کەی بۆ دووری تۆ بەشم شین و گریان بێ هیچ جوانێکم نەدیتیا وەک تۆ زندی و زۆرزان بێ وایە تاقانەی وایە کاری ئاسان بێ شێڕش بە هاشمیە ماڵەکەی لێ وێران بێ بۆ فازل عازیە وایە هەروە زۆرزان بێ بۆی ئەحسان چاوشینی ئەو چاوانەی هەر جوان بێ بەندەی کاکە مەحدیمە نابێ لێم نیگەران بێ لە مەحد ئای سەر تۆپا لە هەولێرێ دەردت لە گیانم خانزاد خۆشم نوێ بەدڵ و گیان سەحتێ تۆم ناسی لە یاد هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەرات هەرچی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد هەتا ئەو قسە بۆم نەبی لە ژیانەکەم بایەمرات لەسەر سینگت دەخەوم هەر وەک دۆشەک و لەبات وانەکە بۆ من نەوی دەبمە عەشاش و محتال عیوبی تاقانە دووربی لە فتنە و فەساد بۆ وەستا پشتیوانە دووربی لە دەستی زەلات خوا و پڕی لێ نەستێنی هەر پایەدار بێ موڕات بۆ وەستا ئەمیری پایەدار بێ خوایە خودای وێتن لە فریاد خودای وێتن لە فریاد سوتين الشيدة ساوي بعظيمة هزار ما شاء الله زوانا زوان ونرم وعليمة بابي يقسمنا ذاتي دنا من بين رعظيمة تقريم ودنا لنم قرياني بكصيمة حصمي وخداي الرحمن الرحيمة بابكا اقسم بومني اوي عيب بيني ما لدوري بجنوب علي بطاقة مانديما بولد خصابي صدام لي وقرازيما نسيدي شيخاني ممنوني تايفيويما مهدي بريتاني تشتم بتو قايمة شادي احسان صافشيني سن لصرخو عشيمة بصامي ميلانو ديناس سن مهيمة شادي وسطا اميري من ضمن الصياخيمة بو وسطا اميري لعنا دم لو تايمة او هاي لبو زودكم دبيب السيد ابراهيمة بو وسطا پشتیوانی سن سرخو عشیمه هموش تک تعزی باشا هر لدوستان قدیمه هر لدوستان قدیم
هاتو غنبار و بەستم شەیدای دووساوی مەستم قوربانی نەغزوونی گات هەرچێکی لێتە دەستم بەزێم مێوە هەناسم بزانام و کەستم هەرچی دەکەم و ناکەم تێناگەی لەمە بەستم ئەو شەوەم لە یاد ناسێ پەیمانت لەگەڵ بەستم سەرت لەسەر سینگم و دەستت خست بۆ ناو دەستم تو دین و تو ئیمانت یاعرینەکەی ماستم عیوبی تاقانە دانیش لای دەستی ڕاستم بۆ پشتیوان فیتەریا من پشت بە تۆ دەبەستم ئارامی مازاوی هەر ئەتۆی خۆشەویستم شادی هاشم عازیە دەڵم شعر و هەڵبەستم بەندەی فازیل عازیمە حاڵی بەلەم مەبەستم بۆ فازیل عازیە هەتا سبەینی ناوەستم ئەو ستایی لەکوانێ من سوکەی کاک مەمەستم لێرە پایانەی بێنا ئیدی دەڕۆم هەر دەستم ئیدی دەڕۆم هەر دەستم